بدرێژایی ماوەی دەسەڵاتدارێتی حزبە چەکبەدەستەکانی هەرێمی کوردستان ئەزموونێکی ڕەش لە مافەکانی مرۆڤ و سەروەری یاسا و ڕێزگرتن لە پیرۆزیەکان تۆمار کراوە. ئەمە لە پەنای ئەو هەموو دزی و تاڵانی و گەندەڵیەی کە قەوارەی هەرێمی کوردستانی لە لێواری کەوتن نزیک کردووەتەوە. پارتی دیموکراتی کوردستان بەهۆی گۆڕانکاری هاوکێشە سیاسیەکان و کێشە ناوخۆییەکانی یەکێتی و هاوکات بە هەڵبژاردنی پڕ لە ساختەکاری لە ماوەی چەند ساڵی ڕابردوودا دەستی گرتووە بەسەر تەواوی جونگە هەسیارەکانی هەرێمدا و سەرجەم کەرتەکانی کۆنترۆڵ کردووە. ئەوە وای کردووە پرۆسی سیاسی و ئەزموونی حکومداری هەرێم بەردەوام ڕوو لە پاشەکشە بکات، بەجۆرێک بەردەوام ناوی لە لیستی ڕەشی راپۆرتی ڕێکخراوە نێودەوڵەتیەکاندایە. بارودۆخی ئیدارەدانی حکومەتی هەرێم لەسایی دەسەڵاتی پارتیەوە گەیشتووەتە ئاستێک پەلاماری مامۆستایانی ئاینی بدرێت. لە کاتێکدا مامۆستایانی ئاینی بە درێژایی مێژووی کۆمەڵگەی کوردەواری جێگەی ڕێز و تەقدیری تایبەت بوون و پارێزبەندیەکی تۆکمەی کۆمەڵایەتیان هەبووە. پەلامەردانی ئەو کەسایەتیانەی کە پارێزبەندی یاساییان هەیە لە سنووری دەسەڵاتی پارتی دیموکراتدا یەکەم جار نییە کە ڕوودەدات، بەڵکو چەندین جار زانایانی ئاینی، مامۆستایانی قوتابخانە، پەرلەمانتاران و بگرە بەرپرسانی باڵای ناو کابینەکانی حکومەتیش لەلایەن بندیوار و چەکبەدەستەکانی سەر بەدەسەڵاتەوە پەلامار دراون. پارێزبەندی یاسایی مافێکی یاسایی و دەستوریە کە دەستوری هەر وڵاتێک بۆ ژمارەیەک کەسایەتی دیاریکراو دابینی دەکات، بۆ ئەوەی دەسەڵاتی جێبەجێکار نەتوانێت ڕێگری لە کار و بەدواداچوونەکانیان بگرێت. خەڵکی بە هەڵوێستی شاری هەولێر من دەرباسێکنا ئێستا میش وەکو حیمایەکەم شوێنم بزر دەبوو بەداخەوە. کاتێک پەرلەمانتارێک کە بە یاسا پارێزبەندی پێبەخشراوە و لە هەمان کاتدا مامۆستایەکی ئاینیە و پارێزبەندیەکی بەهێزی کۆمەڵایەتی هەیە، بێگوێدانە هیچ بەهایەک لەلایەن هێزێکی نەناسراوەوە پەلامار دەدرێت، دەردەکەوێت کە هیچ بنەمایەکی حکومداری لە بنەڕەتدا لەو سنورە بوونی نیە و ئەوەی هەیە تەنها دەسەڵاتێکی پۆلیسی و مافیاییە کە خزمەت بە کۆمپانیا و بنەماڵە دەکات. ئەوە تا چەندین جارە پەلاماری پەرلەمانتاران مامۆستایانی ئاینی دەدرێت، تەنانەت سرۆکی پەرلەمان و خودی پەرلەمانیش لەو دەستدرێژیانە بەدەر نەبوون. لە خولی پێشووی پەرلەماندا ڕێگەیان بە سەرۆکی گەورەتری دامەزراوی شەرعینەدا بچێتە سنووری دەسەڵاتیانەوە و خودی پەرلەمانیشیان بە چەند چەکدارێک داخست. ئەگەر بە وردی سەرنجی ڕووداوەکانی چەند ساڵی دوایی هەرێمی کوردستان بدەین دەردەکەوێت، لە ڕاستیدا هیچ کەسێک پارێزبەندی یاسایی لە سنووری دەسەڵاتی پارتیدا نییە، تەنها ئەندامانی بنەماڵەی سەرۆکی پارتی نەبێت کە کەس لە هیچ بارێکدا ناتوانێت دەستیان بۆ بەرێت و بگرە ناویشیان بهێنێت. ئێستاش پارێزگاری نوێی دهۆک کە لە ململانی سیاسی باڵەکانی ناو پارتیەوە مانگی ڕابردوو دەست بەکار بوو، ئەو ڕاستیە پشتڕاست دەکاتەوە و دەڵێت هیچ کەسێک پارێزبەندی لای ئەوان نییە و بە دیاریکراویش ناوی پەرلەمانتار و وەزیرەکانی حکومەت دەهێنێت. هەموو ئەم پێشێلکاریە یاسایی و دەستوریانە تەنیا لە ترسی خۆپیشاندان و دەربڕینی ناڕەزایەتی هاوڵاتیانە لە بەرامبەر پێنەدانی موچەکانیان. دەسەڵاتی پارتی بە ئەندازەیەک لە خۆپیشاندانی هاوڵاتیان ترساوە کە ڕێگە نادات ژمارەیەک مامۆستای ئاینی بۆ داواکاری کردنەوەی مزگەوتەکانیش گرد بنەوە. لەگەڵ هەموو ئەمانەشدا دەسەڵاتیان تەنیا بەرامبەر هاوڵاتیە مەدەنیەکانی زۆنی زەردە و چاویان لێ سوور دەکەنەوە. ئەوە تا بەرامبەر خانمەگەشتیارێکی ئەمریکی کە گەشتەکەی لە فڕۆکەخانەی هەولێر دوا کەوتبوو سوکایەتی بە دەسەڵاتدارانی کورد کرد. نیوەی وەزیرەکانی کابینەکەی پارتنی هاردن سەرخەت و بە فەرمی داوای لێبوردنیان لێ کرد و زۆر بەڕێزەوە بەرە وڵاتەکەی بڕێیان کرد. کوردوتەنی ئەمانە تەنیا شێری ماڵەوە و ڕێوی دەرەوەن.